بلی متیکی زۆربەی زاناکانی سەردەمی خۆی تێپەڕاند بوو. کارگەیشت ئەوەی لە سەردەمی خۆیدا پێی بووترێت ڕەفتارەکانی زۆر نامۆن. داهێنەرێکی فیزیایی و ئەندازیاری کارەبایی و میکانیکی بوو. شانازی بوونی تەکنەلۆژیای مۆبایلە زیرەکەکانی ئەمڕۆ بۆ ئەو دەگەڕێتەوە. بەهۆی تیۆرەکانیەوە جیان ئاشنایەتی لەگەڵ ڕیمۆت کۆنتترۆلدا پەیدا کرد. بانگەشەیەوەی دەکرد کە پەیوەندی لەگەڵ بوونەوەرە ئاسمانەکاندا دروست کردووە. هیچ شتێک لە بەردەمیدا ئەستەم نەبوو. تەنانەت بەهۆی ترس و ڕقیەوە لە میکرۆب و ڤایرۆس دەستی کرد بە پەرەپێدانی ئامێری گەشتکردن بەکاتدا. چونکە بڕوایوا بوو کە نەخۆشی مرۆڤایەتی ماندوو دەکات و چارەسەرەکەی لە داهاتوودایە. بەڵام باسکردنی گەشتکردنی بەکاتدا. کۆمەڵگەی زانستی لێ هەڵگێڕایەوە و وتیان شێت بووە. لەگەڵەوەشدا زاناکانی ئەمڕۆ تا ئێساش نیکۆلا تێسلا بە بنیادنەری سەدەی بیستەم ناو دەبن. سربیەکی هەژار نیکۆلا تێسلا ساڵی 1856 لە خێزانێکی هەژاری سربیا لەدایک بووە. بەڵام ئەم خێزانە زۆر گرنگیان بە زانستی کارەبایی دەدا. داخی زۆر حەزی لە داهێنانە کارەباییەکان دەکرد. دوای ئەوەی لە حەفتەکانی سەدەی 19دا زانکۆی براگی تەواو کرد. چووە بۆ دابست و لە نووسینگەی سەرەکی کارەبا کاری دەکرد. لەوێ بیرۆکەی دروستکردنی ماتۆڕی کارەبایی بۆ دروست بوو کە بەهاندان کار بکات. لە تەمەنی 28 ساڵیدا و لە ساڵی 1884دا بۆ تەواوکردنی توێژینەوەکانی ئەوروپای جێهێشت و چووە ئەمریکا. جگە لە جانتایەکی بچووک و ناونیشانی تۆماس ئەدیسۆن هیچی تری لەگەڵ خۆی نەبەردەبوو. نیکۆلا تێسلا و ئەدیسۆن. ئەدیسۆن بۆ باشترکردنی داهێنانەکانی تێسلای بردە لای خۆی و کاریدایە. بەڵام دوای چەند مانگێک بەهۆی پەیوەندیە بازرگانیە زانستیە دژبەیەکەکانیان و ئەو جیاوازیە فراوانەی لا کەسایەتیاندا هەبوو. جیابوونەوە. ئەدیسۆن کەسایەتیەکی دەسەڵاتخوازی هەبوو. لە هەمان کادا دەیویست لە کارەکانی پارەی دەست بکەوێت. بەڵام تێسلا تەنیا کەسایەتێکی زانستخوازی هەبوو. بە دوای دەسەڵات و پارە نەدەکەوت. ئەمە جوای کرد لە دەرەوەی کێبڕکی بازرگانیدا بمێنێتەوە. دەستەمۆکردنی کارەبا. دەستکەوتە زانراوەکانی تێسلا گۆڕانکاری زۆریان لە ژیانی مرۆڤایەتیدا دروست کرد. بە تایبەت لە هەردوو بواری کارەبا و میکانیکدا، وەک دانانی سیستمی کارەبای گۆڕاو، توێژینەوەکانی لە بواری پەیوەندیکردنی بێتەل لەگەڵ دروستکردنی تۆپی پلازما، بەڵام بەکارێنان و سوودبینین لە هەورە بروسکە لەگەڵ بیرۆکەی تەکنەلۆژیای مۆبایلە زیرەکەکان لە ساڵی 1901دا، وەک یەکێک لەو تەکنەلۆژیانە دەمێننەوە کە بناغیان بۆ بیرکردنەوەیەکی نوێدانا و بەهۆیانەوە پێش سەردەمی خۆی کەوت. گەشتکردن بەکاتدا. داهێنانەکانی تێسلا بەوانەوە نەوەستان کە ناوبانگی پێ دەرکرده بوون، بەڵکو پەلیان کێشا بۆ ئەو شتانەی بە خەیاڵی خەڵکدا نەدەهاتن. نامۆترینیان گەشتکردن بەکات و پەیداکردنی توانای گواستنەوەی هەنووکەی بوون. پاڵنەری سەرەکی ئەم توێژینەوانەشی ترسەکەی بوون لە میکرۆب و ڤایرۆس لەگەڵ قەڵاچۆکردنیان لە ڕێی تەکنەلۆژیایەکەوە کە مرۆڤ پێی نەگەیشتووە. ساڵی 1895 نیکۆلا تێسلا سەرقاڵی چەند توێژینەوەیەک بوو. تێبینیەوەی کرد کە بواری موگناتیسی کاریگەری لە سەر شوێن و کات هەیە و دەتوانرێت لە ڕێوە کات و شوێن بگۆڕدرێن. تاقیکردنەوەکانی تێسلا لە بواری کارەبای ڤۆڵتیە بەرزدا بوون. هاو شێوەی ئەو کارەبایی لە نزیک بوارە موگناتیسیەکاندا دروست دەبێت. تیۆریەکەی ئەوەی سەلماند کات و شوێن تێک دەچن و دەرگایەک دروست دەکەن کە دەتبەن بۆ کاتێکی تر. ئەمە تێسلای هاندا لە پێناوگەیشتن با گەشتکردن بەکاتدا لە سەر توێژینەوەکانی بەردەوام بێت. ئایا تێسلا گەشتی با کاتدا کردووە؟ لە یەکەم تاقیکردنەوەیدا بانگەشەی ئەوەی کرد. بۆ چەند ساتێک گەشتی بەکاتدا کردووە. ئەمە کاتێک ڕوویداوە کە کارەبایەکی 3.5 ملیۆن ڤۆڵتی لێیدا. دەڵێ دوای لێکردووە باس بدات بۆ سەردەمێکی تر و ڕابردوو و ئێستا و داهاتووشی پێکەوە بینیوە. دانی بەوەشدانە کە لە ناو بوارە موگناتیسیەکەدا توانای جووڵەی نەماوە.
بەڵام یاریدە دەرەکەی فریای کەوتووە و لە مردن ڕزگاری کردووە کە ئەم وتانی تێسلا لە ڕۆژنامەکانی ئەمریکادا بڵاوکرانەوە کۆمەڵگەی زانستی لێ هەڵگێڕایەوە و دەیانوە درۆزنە تا ئەو کاتەی لە ساڵی 1943دا کۆچی دوایی کرد دەیان بغزاند و پشتگوێیان خست بە بڕوای تۆ ڕۆژێک دێت گەشتکردن بەکاتدا ببێتە ڕاستی یان ئەما تەنیا گریمانەیەکی زاناشێتەکانە